باسی پشووی هاوینەکەین کە ئێستا خوێندکارە خۆشەویستەکانمان، مناڵە خۆشەویستەکانمان زۆر کات لە پشووی هاوینە دایک و باوکەکان خوێندکارەکە خۆی خواستێکی لەسەرەوەی بچێتە یانەکان یاخود لە کۆمەڵێک لەگەڵ ئەو گروپانەیا تێکەڵ بێت کە وەرزش ئەنجامەیەن. ئەمە بە خۆی لە خۆیا کارێکی زۆر زۆر باشە، ئەم مناڵە مێشکی زیاتر فراوانە بێ، ئەم مناڵە ئەتوانێ زیاتر تەندروست بێ وەکو لەوەی کە لە ماڵەوە داینێیت و مۆبایل و ئایپاد و پلەیستەیشنەکەی بۆ بخەیتەوە بەردەست. هەموو کاتێ پرسیاری ئەوەمان کردووە کە پێویستە مناڵەکانمان تەندروست بن. ئەمە رێگایەکی زۆر زۆر باشە. بزانین لەم ساڵە تا چەند هەوڵ دراوە خولەکان بکرێتەوە بۆ منداڵان بە تایبەتی لە یانەکانا بۆی کە منداڵان بتوانن سوودمەند بن ئیتر لە هەر بوارێکی وەرزشا بێ مناڵ هەیە بە پێی ئەوەی کە خۆی خواستی لەسەرێتی حەزەکا بەشداری بکا ئێمەش گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر دیار کەمال وەکو دکتۆرا لە دەروونزانی و وەرزش کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێی بەیانی باش. بەیانی باش دکتۆر گیان بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر بێی. سەرچاو. دکتۆر ئێستا لە پشووی هاوینان بۆ خوێندکارەکانمان ئیتر تەواو خوێندن تەواو ئیترە بێ مناڵە پشوو بات و لەگەڵ ماڵ و خێزانی خۆیان بێت بەڵام دایک و باوک خواستیان لەسەر ئەوەیە کە مناڵەکانیان لەو بوارەیە خۆی ببینێتەوە کە خۆی ئارەزوومەندێکە وەرزش بوارێکە هونەر بوارێکە میوزیک بوارێکە ئێمە ئەم جارە باسی وەرزش ئەکەین تا چەند ئێستا دایک و باوک و مناڵەکان خواستیان لەسەر ئەوەیە لە خولە هاوینەکانا بەشدار بن؟ سڵاو بۆ ئێوە بۆ بینەرانیش. تەبعەن لە ڕووی کارگێڕیەوە گەر سەیری کەین لە ڕووی کارگێری وەرزشیەوە مەبەست لە هەموو کارێک مەبەستێکی لە پشتەوەیە. مەبەست لە ئەم خولە هاوینانە بۆ چالاکی وەرزشیەکان بێگومان ئەگەر ئێمەی لە ڕووی هزریەوە واتە لە ڕووی عەقڵیەوە کۆمەڵێک سوودی زۆر باش لەم لایەنانە ئەبینی بۆ مناڵ. کە ئەکرێت دواتر بە باسی کەین یانی لە ڕووی عەقڵیەوە ئەم مناڵە چ جۆرە ڕاهێنانێک بکات و لە ڕووی دەرونیەوە کۆمەڵێک خەسڵەتی دەرونی هەیە ئەم مناڵە ئەتوانێ بەرجەستەی بکا یان لە خۆیان بیبینێتەوە لە ڕووی چالاکی وەرشی وەکو باس ینی ئەزانن کە لە ڕووی جەستەیەوە ئەم مناڵش کۆمەڵێک گۆڕانکاری بتوان بەسەر جستی ئەم مناڵایەت و لە ڕووی بازرگانیەوە ئەو لایەنە ئەتوانم بڵێم سوودێکی بازرگانی ئەبینێ، بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە ئێمە لە ئیدارەیە شتێکمانە پێوتی ڕەوشی کارکردن ئەخلاقیاتی عمل ئەو مناڵانە بەکار نێنێن بۆ بازرگانی لە ڕووی ئەمە وەکو موسسەکە وەکو لایەنی دووەم کە باوانی فێرخوازانن زۆر جار ئەبینی ئەوانیش هەدەفێکیان هەیە هەدەفەکەیان ئەتوانم بڵێم دابەشێکرێ بۆ دوو وەکو بەپێی ئەو ئەزمونەی خۆم هەمە لەم چەند ساڵەیە ئەتوانم بڵێن دوو لایەنە لایەنێکیان ئەوەیە کە درک بە بە توانای مناڵەکەیان ئەکەن هەستەکەن مناڵەکان توانایەکی لە جۆرە یارییە کاتیایە ئەیانەوێ برەو بۆ توانای ئەم مناڵە بن ئەیخەنە بەردەستی ڕاهێنەرێک بۆ ئەو فترەیە سێرەکی پەرەپێدانێک لە مناڵەیە دروستە بێ بیرکردنەوەیش کە هەیە لە باوانە بەداخەوە کە من خۆم بە ناتەندروستی ئەزانم ئەوەیە کاڵێ با زۆرترین کات مناڵەکە لە چالاکییا بێ. زۆر جار ئەبینم مناڵی خراوەتە سەر خراوەتە بەشداریکردنی سێ خول بۆی ئەم مناڵە بەردەوام بجوڵێ. ئەمەش جۆرێکە لەو دوو تەوەرەی کە ئێستا بڵین ئەگوزەرێ لە بەشداریکردنی مناڵەکانە بەو شێ ئەمە وەکو پێشەکیەک لەسەر ئەوەی کە ئەیبینین کە لە خولەکانە چی ئەگوزەرێ. زۆر باشە دکتۆر ڕەنگە لە ئێستایا دایکان و باوکان نەزانن چۆن خولێکی باش بۆ مناڵەکانیان هەڵبژێرن جۆرەها خول هەیە کە ڕیکلامی جۆراو جۆری بۆ کرێت ئیتر یعنی وەکو بە جۆرێ لە جۆرەکان ئەڵێی سەرمان لێ شێوێ نازانین مناڵەکانمان بنێرین بۆ کام خولە بەڕای بەڕێزت دایک و باوک لەسەر چ بنەمایەک بڕیار بات کە مناڵەکەی بنێرێت بۆ چ خولێک؟ بێگومان لەسەر بنەمای هەڵسەنگاندن هەڵسەنگاندن چۆن؟ کەسایەتی ئەو کەسەی کە ئەم مناڵەی ئەخرێتە بەردەست ئایا لە ڕووی زانستی و مەشقکردنەوە ئەم کەسە خاوەنی بڕوانامەیە بڕوانامەکەی چ جۆرێکە ئاسیاویە ناوخۆییە ئەمە جۆریشە لایەنێکی تر کە من زۆر بە گرنگی زانم ئایا ئەم ڕاهێنەرە چ خەسڵەتێک یان چ توانای توانستێکی تایە لە ڕووی دەرونیەوە بتوانێت وا لە مناڵە بکات چونکە ئێمە نابێ ئەومان لە بیچە چالاکی وەرشی تەنها ئەوە نییە تۆ بە ڕاهێنەر بە فیکەیەکەوە بۆستێ مناڵەکە لە خلالی ئەو سەعات و نیوە بەس بجوڵێ نەخێر گرنگترین شت ئەوەیە ئەم ڕاهێنەرە توانستێکی تیاابێ کە لە ڕووی دەرونیەوە هەمواری کە لە عەربیا پێ تعدیلی سلوک تعدیلی سلوکی مناڵە بکەی چونکە تۆ ئەگەر وەکو ڕاهێنەرێک نەتوانی سلوکی ئەم مناڵە بگۆڕی کە ئەو ڕەفتارە باشانی کە تیایەتی پەرەی پێ بی ڕەفتارێکی ناتەندروستی تیابێ چاشی کەی کاتە تۆ لە کارەکە تا سەرکەوتوو نەبووی بۆیە بەلای منەوە ئەوە زۆر گرنگە دایک و باوکان بزانن دایک و باوک چۆن بزانێ ئەو خسڵەتە لەو ئەو کەسە مامۆستایە هەیە لەو شوێنەیە هەیە کەم ئەو کەسە ئەبێ کەسێک بێ وەرزشکارێک بێت. ڕاهێنەرێک بێت خاوەن ئەزموون بێت و تا ڕادەیەک ناسراو بێت لەناو لەناو ئەتوان بڵێ ناوەندی وەرزشیە. وە کەسێک نەبێ هەر جلێک بەرگێکی وەرزشی لەبەر کاتۆ بە وەکو ڕاهێنەرێک مناڵی بخەیتە بەردەست ئەبێ کەسە ناسراو بێت. باشە. و لە ڕووی لە ڕووی ڕەوشتیەوە بەهاشی ڕەوشتی بەرزیە بێت و خەلفیەکی ڕۆشنبیری هەبێت چونکە تۆ چەند خەلفی ڕۆشنبیری دەبێت ئەتوانی زیاتر مناڵەکە بۆ خۆت ڕاکێشی لە ڕووی لە ڕووی قسەکردن لە ڕووی تێگەشتن لە مناڵەکە لە ڕووی ئەوەی کەوکو باسم کرد چۆن تەعدیلی سلوکی مناڵەکەی ئەمە کۆمەڵێک پێوەرە ئەتوانم بڵێم دایک و باوکە بێ ئاگایان لێ بێ کە ئەو مناڵە تەسلیمی چی ئەکەن. زۆر باشە زۆر کات کە تۆ پێت ئەڵێ ئەمە شارەزاییەکت هەیە لە بواری وەرزشا وەکو ڕاهێنانێ بەڵام ئەمە بەس نییە تۆ بێ هونەرێکت هەبێ کە چۆن لەگەڵ ئەم مناڵەیا خۆت ڕاهێنی ڕاستە. ئەمە زۆر زۆر گرنگە. هونەری مامەڵەکردن گرنگە. زۆر زۆر گرنگە بۆ لەبەرئەوەی ئەو مناڵە ئەگەر ئەو شوێنەی خۆش نەوێ ڕۆژی دواتر بیانوو لێ دۆزێتەوە نایەوێ بچێ بۆ ئەو شوێنە یانی زۆر کات وەرزش بۆتە ئەوەی کە چەند سوود بە جەستە دەگەیەنێ ئەونە سوود بە کۆمەڵە لایەنی تر ئەگەیەنێت ئێستا بۆتە چارەسەر وەرزش یانی زۆر جار زۆر مناڵمان هەیە ئێستا بە تایبەتی ئەوانەی کە ئۆتیزمیانە لە ڕێی مەلەکردنەوە مناڵەکان ئەکەونە قسەکردن بەڕێزتان لەوانەیە باشتر شارەزاییتان هەبێ لەو بوارە کۆمەڵە مناڵمان هەیە شەرمنە یانی کە لە ماڵەوە میوانێکە دێ ئەم مناڵە دوو کەلیمە قسە ناکات بەڵام کەی نێریتە خولێکی وا تێکەڵی مناڵی کا بێت و قساکە ئەم مناڵە بێ بە کەسێکی کە ئەمە تا چەند هاوکاری ئەم مناڵە من حەزەکەم بە نمونەیەک وەڵام بەمەوە یەکێک لە خولەکانە دوو برا دایک و باوکێک دوو برایان هێنا. بەڵێ. دوو برایان هێنا ڕاستەوخۆ لە خلالی یاریکردنە لە خلالی یاریکردنە دوای ئەوە ئێمە وەکو ڕاهێنەرەکان بە دایک و باوکمان وتمان کوڕە گەورەکەتان تۆزێ دەستەمۆترە شەرمنترە ڕاستە کە مناڵێکی ئارامە بەڵام تۆزێ شەرمنە کەم قساکە دەنگ هەڵ نابڕێ داوای تۆپکا و بجوڵێ بەڵام چووکەکە وەکو کوردەوارەکە تۆزێ چالاکترە زیتەڵترە ئەڕوات یە داوای تۆپەکە هاوارەکە لەگە برادەرەکانیە ئەڵێ وردوریایە. ئەمە مەبەستم لە چی بوو لە چوارچێوەی جوڵەی وەرزشی لایەنی دەروونی مناڵەکەش دۆزیتەوە. ڕاستە. بەڵام ئەمە بۆ کێ؟ بۆ کەسێک کە ئەبێ خۆی وەکو باسم کرد تەقیمی هەبێ هەڵسەنگاندنێکی هەبێ وەکو ڕاهێنەر. ئەمەش ئەگەڕێتەوە بۆچی؟ ئەگەڕێتەوە بۆ ئەزموون. ئەو کەسە خۆی ئەگەر ڕاهێنەرێک یاریزانی پێشتر بووبێ ئەم حاڵەتانەی بینیوە لە مناڵەکانە. یانی مناڵێک کاتێک کە زوو توڕە ئەبێ ئەزانێ مناڵە چ جۆرە تەوەجوهێکی یانی ئیتیجاهێکی نەفسی هەیە. چ جۆرە تێڕوانینێکی دەروونی هەیە بۆ مناڵە. مناڵ هەیە دەستەمۆیە، مناڵێ تا تا پێی نەڵێی ئەو شتە بکە نایکا، بەڵام مناڵی تر هەیە ڕاهێنەرەکە تەمرینێکی بۆ ئەکا، ڕاهێنانێکی بۆ ئەکا، سەیرەکەی چاوەڕێ ناکات تۆ ئیعازی بەیتی بڵێ دەی هەمووتان بیکە، ئەو لەولا هیچ جێبەجێیەکە. ڕەد فعلی سەریعترە یان وەک ئیستیعابی باشترە. مناڵێ نەخێر ئەبێ دوو سێ جار پێی بڵێی بیکە، ئەمجارە بێ بچی غەڵەتی بۆ ڕاست کەیتەوە. سەیرەکەی ئەمە لە علم نفسیشە یان لە چالاکی وەرزشە پێی وترێ فروقاتی فەردی. جیاوازی نێوان تاکەکان. مناڵێ زوو خێر فێرە بێ جەنابتان ئەزان مناڵێ درەنگ فێرە بێ مناڵێ شەرمنە مناڵێ بەڵام ئەلێرە گرنگیەکە لە چیە تۆکو ڕاهێنەرێک چۆن بەڵێ. واکەی گشتگیریەک دروستکەی لە سروشتی مناڵەکانە واتە هەمووی چالاکەی هەمووی بجوڵێ ئینجا خاڵێکی کەژێ جار جاری وایە دایک و باوک زۆر پەلەیەتی لە لەوەی کە وا هەستەکان لە خلالی دوسێ ڕۆژە ئەم مناڵەی ترە بێ گۆڕانکاریی بەسەرا بێ ئەبێ تۆزێ ئێمە ئارامگرتنی ئەوێ بە تایبەتی لە ڕووی دەروونی پرۆسەیەکی تۆزێک خاوە یعنی تۆ مناڵەکە بە هەفتەیەک پێش ناکەوێ. جارە هەفتەیەکی تا لەگەڵ کەشەکەیان ڕایە. کەشەکە ڕایە. تا ڕایە. بەڵێ تا ڕایە لە کەشەکەیە. جاری وایە تۆ ئەگەر بیت بەراوردێ بکەیت لە نێوان مناڵێک کە دوو خول بەشداری ئەکات یعنی دوو ساڵ مناڵێک کە ئەمساڵ هاتووە سێرەکەی جیاوازی زۆر ئەبینی مناڵەکەی کە پار بەشداری کردووە سێرەکەی وەکو ئەڵێ مسەیتەرترە. یانی کۆنتڕۆڵی خۆیەکە لە ناو یاریگای ئاجوڵێتەوە حەزەکەم ئاماژە بە خاڵی کەش بم گرنگترین شت لە چالاکی وەرزشی چییە بۆ ئێمە کە تۆ مناڵ فێری چالاکی وەرزشەکەی بگەی بە نقطە یان بگا بە خاڵی بڕیاردان کە زۆر زۆر گرنگە مناڵ بڕیار بە ئیتر لەو کاتەیە خۆی تەسەڕوف کات ناو یاریگایە ئەمە زۆر زۆر گرنگە چونکە تۆ مناڵە کاتێک کە ئامۆژگاریەکەی و ئیعازی پێی کە چۆن بجوڵێتەوە لە کوێ بۆستێ چۆن مامەڵە لەگەڵ تۆپا بکا ئیتر لە هەر یاریەکا بێ شەرت نیە تۆپی پێ هەمووی. بەڵێ. دوای ئەوە ئەو مناڵە بێ بگات بە حاڵەتێک یان بگات بە قۆناغی پێ وترێ قۆناغی بڕیاردان خۆی چۆن بڕیار بە ئیتر حاڵەتەکان بینی لە حاڵەتێکا چۆن بڕیار بە پاس با بە کێ یان خۆی چۆن گۆڵ بکا یان مەسەلەن حەرەکەیە بکا ئەمە زۆر گرنگە بگا مەرحەلەی بڕیاردان کە کرد بە مەرحەلەی بڕیاردان ئەو مناڵە سەیرەکەی کەسایەتێکی بەهێزیە بێ متمانەی بە خۆی بێ ئیتر توانێت لە هەموو حاڵەتەکانە چی بکا تەسەروف بکا. زۆر باشە دکتۆر بابەتێکی تر هەیە ئەمەوێت تۆش کەمێک قسە لەسەر ئەم بابەتە بکەی زۆر کات ئێمە وەکو دایک و باوکان حەز بەواکەین لە کاتی پشووی هاوینا مناڵەکانمان بنێرینە دەورەیەک خولێک کە فێری زمانێکی تر بێت جگە لە زمانی دایک بۆ بەهێزکردنی زمانێکی تر بەڵام گوێ لە حەز و خولیای مناڵەکە خۆی ناگرین ڕەنگە مناڵەکە حەز بەوە بکات لە پشووی هاوینا گرنگی زیاتر بە. فێربوونی بۆ تۆپی پێ با یاخود بۆ باسکە با یاخود بۆ هەر جۆرێکی تری وەرزش بات، بەڵام ئێمە گوێ لە مناڵەکە ناگرین ئەینێرینە خولێکی بۆ منە فێربوونی بەهێزکردنی یەکێک لە زمانەکانی تر. بەڕای بەڕێزت چەندە گرنگە دایک و باوک گوێ لە حەز و خولای مناڵەکەی بگرێت بۆ نمونە ئەم پشۆش بەوە بەسەر نەبات، بێگومان ئەزانین فێربوونی زمانێکی تر گرنگی و سوودی خۆشی هەیە، بەڵام چەندە گرنگە ئەم پشووە بەوە بەسەر بەرین کە بە گوێی حەز و خولای مناڵەکە خۆی بکەین. لە سەرەتا ئاماژەیەم بەوەیا بە کورتی ئێمە جاری وا هەیە جاری وا هەیە ئاماژە هەیە بۆ هەموو کارێک باش ئاماژە هەیە جاری وایە دایک و باوک خۆیان خاوەن ئەتوانم بڵێم ڕادەیەکی هەڵسەنگاندنی باشن هەستەکەن مناڵەکان بارەیەکی لەلایەنێ کاتیایە ئەمە کێشەمان لەگەڵ ئەمەیان نییە ئیتر جاری وایە مناڵەکە خۆی ئەیکا بە تەمەڵی باری تایە بەڵام نایکات ئەمە شتێکی ترە چۆن دافعی لا دروستەکەی هاندانی لا دروستەکەی وای لەکەی کە بچێ بەرەو پیری ئەمە بارێکی خۆی تایەتی جاری وایە نەخێر دایک و باوکەکە هەست بە درک بە باری مناڵەکەیان ناکەن. بۆ نمونە ئەیباتە خولێکی باسکە با لە هەر یاریەک لە یاریەکان جەنابتان بڵێن ئەیباتە ئەو خولە سەیرکەی مناڵەکە لە جیاتی ئەوەی کە بارێکی لەسەر سوک بێ بکرێتەوە لەگەڵ چالاکی وەرشیا تێکەڵ بێ لەلایەنی کۆمەڵایەتیەوە قسە لەگەڵ برادەرەکانیان بکە ئاشنای خەڵک بێ سەیرەکەی بارەکەی قورستر بێ ئەم مناڵە تووشی کێشەیەکی تریش دەبێ کێشەکە چییە کە توانای نییە بگونجێ لەگەڵ ئەم گروپەیە یان ئەم جەماعەتەیە لەگەڵ ئەم مامۆستایە لێرە تۆ بەڕاستی هەم وەکو مامۆستا کە ئەو مناڵ لەبەردەسە نابێ بڵێ مهم وەیە ئەم مانگانەکەی خۆی بات و بێت با بەشداری بکەن نەخێر ئەبێ ڕاستەوخۆ دایک و باوکی مناڵەکە ئاگادار کەیتەوە کە ئەم مناڵە تۆ هەوڵی خۆتە لەگەڵایەوە هەڵسەنگاندنی دەرونی خۆتە بۆ کردووە لە ڕووی جەستەیەوە ڕاستە شیاوە بەڵام ئەم مناڵە کێشەیەوە گونجاندنی توانای گونجاندنی نییە تەنها لەگەڵ ئەم گروپە نەک توانای گونجاندنی نییە لەگەڵ شتێکی ترە ئەبێ لێرە وردبینیەک بۆ مناڵە بکرێ بزانە بارەکەی لە چیایە لەوانەیە لە وێنەکێشان نابێت لەوانەیە لە مۆسیقا بێ لەوانەیە ڕاست لەم یاریانە لەوانە لە مەلەکردن نابێت هەر چالاکی وەرزشێکی تر. مامۆستا نمونەی واتان هەبوو بۆ نمونە مناڵ بێت بێوێت دایک و باوکەکە بڵێ با زیاتر گرنگی بە تۆپی پێ با بەڵام تۆ ئێوە درکتان پێ کردبێ کە لە جۆرێکی تری وەرزشە. ساڵی پار حاڵەتێکی وامان هەبوو لە یەکێک لە خولەکان مناڵێک ئەهات بە زۆر دەعمێکی باشەوە هات بە سیاری تایبەت یانێنا لەگەڵ یا ئەوەسان تا تەواو بەس ئەو مناڵە بە هیچ شێوەیەک وەکو باسم کرد جاری وا گاڵتەیان پێ کرد هاوڕێکانی نەمانەیەش دەمان بەس قسەمان لەگەڵا کرد من حەزم لێ نیە لەم یاریە ئەی حەز لە چێی نازانم یانی نەشێرا بڕیارەکەش بە یان نەی ئەویست بڕیارەکەش بە حەزی لە چییە ئەنجا ئەمە پێویستی بە چی وەکو باسم کرد بەوەی کە گوێ گوێ لەم مناڵە بگیرێ بزانە وەکو جەنابت ئارەزووی لە چییە ئارەزووی لە وێنەکێشانە ئارەزووی لە ئەوەیە کە مەسەلەن مۆسیقا بێت یان هەر لەوانەیە ئارەزووی لە مەلەکردن بێت ئارەزووی تەنها لە ڕاکردن بێت ڕاستە نابێت لێرە زۆر لە مناڵەکەی حاڵەتی وامان هەیە بەڵێ بەس وەکو باسم کرد نابێ ڕاهێنەر لێ بێت دەنگ بێت ئەبێ ڕاستەوخۆ ئاگاداری دایک و باوک بکاتەوە کە ئەو مناڵە ئەم کێشەی توانای گونجاندنی لەگەڵ ئەم گروپەیە. زۆر باشە دکتۆر ئێمە باسی مناڵەکەی مناڵ هەمیشە پڕە لە توانا پڕە لە وزە لەبەرئەوەی مێشکێکی خاوێنی هەیە و ئەم مناڵە ئەیەوێ خۆی لە بوارێکا ببینێتەوە نمونەشمان هەیە ڕۆژانە بەریەکەین یانی مناڵ هەیە هەر لە سەرەتای تەمەنیەوە کۆمەڵێ هەڵسوکەوتەکا هەستەکەی کە مناڵە لە ئایندەیا ئەیەوێ چی لێ بێت و لەوانەشە پێچەوانەش بێتەوە زۆر کات ئێمە وەکو گەورەکان یانی وەکو دایک و باوک هەوڵێین مناڵەکانمان وابەستەکەین بەو خولیایی کە خۆمان هەمانە یانی دایکەکە حەزی لەوەیە ئەم میوزیک بخوێنێ من نایزانێ میوزیک تۆ ئەو ئیلاقەی چیە بەسەر تۆوە کە تۆ حەزت لە میوزیکە یان حەزی لە وەرزشە ئەمەیە وەرزش بکات کەواتە تا چەند گرنگە ئەم پرسیارەم زۆر زۆر گرنگە چکە لەبەرئەوەی ئێوە بەرتان نەکەوێ دایکەکە مناڵەکەی نێ بۆ خولەکە بەڵام سەربەستی ناکا بە دیاریەوە دانیشێ تا تەواو بێ ئێ دە بڕۆ وازی لێ بێنە لای ڕاهێنەرەکەیە با ئەم مناڵە سەربەست بێ تۆزێ تێکەڵی مناڵ بێت تۆزێ بتوانێ لە ترسی تۆ دوور کەوێتەوە بتوانێ کۆمەڵێ هەڵسوکەوتێ ئەنجامی بات بکرێتەوە ئەمە تا چەند گرنگە؟ ئێمە هەمیشە لە ڕێنماییە یانی داوا لە هەموو ڕاهێنەریش ئەکەم لە ڕێنماییە ئەمە کاتێک خولەکە دەست پێ ئەکات پێش خولەکە تۆ ئەبێ ڕێنماییەکە ئامادە کردبێ وەکو ڕاهێنەر بەڵێ. ڕێنمایەکە ئامادە کردبێ بۆ باوانی فێرخوازان تۆ جگە لەوەی کە ڕۆژانە لەگەڵ مناڵەکانە چونکە ئێمە زۆر جار بەداخەوە ئەوەی کە من درکی پێ ئەکەم وانەی یەکەم یان یەکەم وەحدەی تەدریبی کۆمەڵی قسە بۆ مناڵەکە ئەکرێ و دوای وازی لێنرێ شتێکی زۆر زۆر گرنگە ئەبێ ئێمە بزانین دووبارەکردنەوە یعنی دوو خاڵمان هەیە کۆمەڵێک شتمان هەیە ئەبێ هەموو ڕۆژێ دووبارەکەیتەوە بۆ مناڵ یعنی بۆ نمونە ئەچیتە ماڵەوە چیەکەی ئەبێ ڕاستەخۆ پێی بڵێ بۆی لەبەریکە ئەچێتە ماڵەوە خۆیشوە میوەیەکە خوا بەیانە بچی بخۆی ئەبێ ئەمانە ئەمە کۆمەڵێک ڕێنمایی ئەبێ هەموو ڕۆژی دووبارەکەیتەوە کۆمەڵی ڕێنمایی هەیە پێویست ناکات دووبارەکەیتەوە جاری وایە بیریان چووە بیریان نەخەیتەوە جاری واش هەیە پێویست ناکە ڕێنمایەکە باسکی ئەمە ئەمە لایەنێکی زۆر گرنگە. ئەوەی کە جەنابتان فەرمووتان ئەبێ ڕێنمایەک ئامادەکەی بۆ دایک و باوک کە بە هیچ شێوەیەک جاری وایە بەداخەوە من زۆربەی جار بینیومە دایک و باوکێتە ناو یاریگا دکتۆر ڕوخسەتی ڕسمێکی بگرم یان ئەوە ئەو شتەی پێویستە ئەو گۆرەی بۆ چاکەم نازانم ئەمە ئەمە زۆر هەڵەیە ئێمە پێشیان ئەڵێن ڕاستەوخۆ ئەڵێن بێ زەحمەت مێنە ناو یاریگا. بۆچی هەڵەیە دکتۆر؟ چونکە ئەو مناڵە هەمیشە هەستەکا مراقەبەی تۆی لەسەرە سەربەستی ناکەی ئازادی ناکەی وەکو باسم کرد بگاتە حاڵەتی بڕیاردان چونکە ئێمە زۆر زۆر گرنگە من دایمە جەختی لێ ئەکەمەوە ئەو مناڵە وازی لێ بێنە با خۆی بڕیار بە لە یاریە خۆی بڕیار با لە کوێ ئاوەستێ ئەچێتە لای کێ ئەگەر قسە و شت نەکەن بەیەکەوە یانی بە پێی خۆشە لە کوێ ئاوەستێ چیەکا با ئەلەیا بیکات یان جاری وا هەیە مناڵێ حەزەکات بۆ نمونە گۆرەوی هەموو جەماعەت سوورە ئەو حەزەکە سپیەکە لەبەرکە با یەکەم ڕۆژ مشکلە نییە تۆ هینی لەسەر مەکە یەکەم ڕۆژ با لەبەریکە وردە وردە قسەی لەگەڵا بکە پێی بڵێ برادەرەکان هەموویان لەبەرە وا جوانتر ئەبی تۆ خۆت یاریزانێکی باشی وەکومان باشتر ئەبی وردە وردە سێرکی خۆی ئۆتۆماتیکیە نەگاتە مەرحەلەی ئەو پێتر ئالی لە مەرحەلەیەکا خۆی ئۆتۆماتیکیەن ئەو شتە بەس کە زەختی لێکرا بێ بەس کە زەختی لێکرد ئەوە هەر لە مێشکی ئەمێنێتەوە ئینجا زۆر جار دایک و باوک ئەو حاڵەتەیە بە دیاریەوە دائەنیشێ جار وایە پێیان ئەڵێن ئەڵێن تۆ ئەگەر لێرەشی بڕۆ پیاسەیە بکە نیو سەعات خۆ دوور خەرەوە سەعاتێک لەم ناوچەیەمە بۆ مناڵە ئاو بەلا چاو سێ نەکە کە تۆ لەوی دایمە ئەومان بینیوە جاری وایە مناڵ ئەمەش لایەنێکی لایەنێکی کە جاری وایە مناڵ خۆی حەزەکە ئەوانەی بە تایبەتی تۆزێک ئاستیان بەرزترە حەزەکە دایک و باوکە بێن لە جاری وایە دایک و باوک ئیلتیزامێکی پزیشکە شتێکە ئەڵێ من ناتوانم بێم مناڵەکەم زۆر حەزەکە بێم من پێڵێن مادەم مناڵەکە حەزی لێ وەرە مناڵەکە حەزەکە دایک و باوک ئاستی مناڵەکە ببینن ئەمەش لایەنێکە زۆر جار مناڵ لەوەش بێبەشن دایک و باوک هەردووکیان دەوامیان هەیە ئێواران یان ناتوانن ئیلتیزامی ئەو بکەن مناڵەکە خۆی داوایان لێکە ئەڵێ من حەزەکەم دایک و باوک بێن ئەوەشمان هەیە خۆی ئەو حاڵەتەشمان هەیە ئەو نایەن. نمونەیەش وازحە دکتۆر دایک زۆر خەمیەتی ئەمەم نمونەیەکم لەبەر دەمایە ئەمە لانەیە بۆ کوڕەکەی دانی زۆر زۆر خەمیەتی یان یەچین بۆ مەلەوانگە ئەڵێ نابێ بیبێ بە ئاری ئەڵێ بەس ئاری سەربەستیەکی پیاوە یان ئێمە نمونەیەکە بەڕاستی دانی کوڕی ئەمانە ئێستا گەورە بوو یانی من من چەند ساڵە نواندن ئەخوێنم بەس بەڕاستی جورئەتێکی هەیە لە مناڵیەوە گۆرانی ئەڵێ 50 کەس دانیشێ بە دیارەوە شەرم ناکات لەبەروی ئازادی وەرگرتووە متمانەیەک وەرگرتووە ئەمە زۆر زۆر گرنگە کەواتە چەند گرنگە ئێمە خۆشمانەوێ مناڵەکان ئەمانەوێ بیپارێزین بەڵام ڕێ نەگرین لەوەی کە توانایەکی تیا با دەریخات. ئەم بابەتە سەراحەت پێ بڵێم ئەم بابەتە پەیوەستە بە کلتورەوە پێویستە بە مێژووی خۆمانەوە وەکو ئێمە مجتەمەعی ئێمە مجتەمەعی ئێمە مجتەمەعێکە کۆمەڵگەی کوردەواری خۆمان ئەوەنە کارەسات و ئەوەنە ڕووداوی ناخۆشی بینیوە ئەگەر دیقەتی بە تایبەتی دایک هەمیشە ئەو شتانەی لە social media ئەیخوێنێتەوە هەمیشە ئەو ڕووداوانەی کە ئەیبینێ یەت تەرجومەیەکا لەسەر مناڵەکەی خۆی ئەڵێ تۆ تەسلیمی ڕایەنەرێکی ئەڵێ وەکو فڵان حاڵەتی لێ نایە ئەمەشمان هەیە ڕاستە. بۆیە تۆ کاتێک دووبارە یەکەمەوە هەڵسەنگاندنێکی باشت کرد وەکو دایک و باوک ئەو ماوەی کە بیدایەت هەفتەی یەکەم هەڵسەنگاندنی کرد بۆ ڕاهێنەرێک کە ڕاهێنەرێکی ئەتوانم بڵێم ڕەوشت بەرزە ڕاهێنەرێکە دەستپاکە ڕاهێنەرێکە خاوەن ئەزمونێکی باشە خاوەن کەسایەتیەکی لە ڕووی دەرونی و کەسایەتیەکی قیادی باشە مناڵەکەی تەسلیم کە وازی لێ بێنە با خۆی ئەو فترەیە لەگەڵ مناڵەکەی مامەڵە بکە مناڵەکە با ئەو فترەیە زیاتر ئامۆژگاری لەو وەرەگرێ وەک لە دایک و باوک سەراحەت پێتان بڵێم یانی جاری وایە بەعزی شت بە قسەی تۆ ئەکا بە قسەی دایک و باوک ناکا لەبەرئەوە وازی لێ بێنە مەبە بە لایەنی سێیەم لەو بەینی ئەو مناڵانەی ئەگەر حاڵەتێکی نامۆت بینی ڕاستەوخۆ ئەتوانی بە ڕاهێنەرەکە بڵێ حاڵەتێکی نامۆم لە مناڵەکە بینیوە ئەویش لەوانەیە پێت ئەڵێ ئەگەی بە حەلێک جاری وایە بەڕاستی پێتان بڵێم شت هەیە ئێمەش درکمان پێ نەکردووە زۆر ئاسایی ئەمە دایک و باوک تێبینیەکە پێڵێ کۆمەڵێک سوودی لێ وەرەگری ئەمەشمان هەیە خاڵێکی کە زۆر زۆر گرنگە ئەوەیە جاری وا هەیە مناڵ بە تایبەتی ئەوانەی کە مراهقن حەزەکە چۆن بڵێ هەموو لایەنەکان تاقیکاتەوە ئەلێرەشە خێزانەکان ئەم کێشیان زۆر بۆ دروستێ مناڵەکە سێری social media کە فلان مۆسیقی بینی ئەڵە حەزەکەم گیتار لێ بم دوای سێک حەزەکەم مەلە بکەم حەزەکەم چم لە قاعاسن بکەم یعنی ئەمەش بەڕاستی کێشەیە کە دایک و باوک ئەبێ ئەم balance ەش ڕابگرێ یعنی هەم نابێ هەموو شتەکە بە قسەی مناڵەکە بکات نەخێر چونکە جاری وایە زۆر شت ئەبێ بە زەرەر بۆی لە ڕووی جەستەیەوە ئەبێ بزانین لە چ تەمەنێکا چێتە ئەو لەبەرەوە ئەبێ دایک و باوک خاوەن ئەتوان بڵێم ڕادێکی ڕۆشنبیری بەرز بێ لەگەڵ مناڵەکەی قسە بکە قەناعەت بە مناڵەکە بکا کە ئەم لایەنە باش نییە با بچێ لایەنێک کە تاقیکاتەوە کە خۆی حەزی لێیەتی تەبعەن بەس ناکرێ مناڵ لە کاتێکا بەڕاستی من خۆم ئێستا مناڵ زۆرە بینم بەشداری سێ خولی کردووە چونکە مناڵە تووشی مەلەل ئەبێ دواتر کە تۆ تۆ بتەوێ بەس مناڵەکە شەو بێتەوە لەبەرەی تۆ شەویتەوە بەڕاستی ئەمە ئەتوانم بڵێم پەروەردەکردنێکی ناتەندروستە لە موجتەمەعی خۆمان. باشە دکتۆر ئەمەوێ پرسیاری ئەوە لە بەڕێزت بکەم مناڵ لە چ تەمەنێکەوە گونجاوە کە بەشداری خولە وەرزشیەکان بکات لە پشووی هاوینە ئێوە لە چ تەمەنێکەوە مناڵ وەرەگرن؟ بەڵێ خۆی چالاکی کەوتووە بۆ نمونە چالاکیمان هەیە ئەگەر وەرزشیەکان جومناستیک هەتا مناڵەکە تەمەنی لە چواریشەوە لە پێنجشەوە توانی وەریگری. ئەمە چالاکی هەیە، بەڵام تۆ بیت بۆ نمونە باسکە، تۆپی پێ، ئەمانە بەڕاستی لە 6 ساڵە ئەتوانم بڵێم گونجاوە مناڵ بێتە ناو ئەو پرۆسەیەوە. باشە لەسەر چالاکی کەوتووە بەڕاستی. هەموو ئەو وەرزشانەی کە هەیە لە ئێستا چەندە گرنگە ئەگەر بزانی ئەو مناڵە حەز و خولیایەکی هەیە لە تەمەنی مناڵیەوە گرنگی پێ بەی لە دواجارە ڕەنگە ببێ بە یاریزانێک کە ئیتر جێی فەخر و شانازی بێ بۆ هەموو کورد. بەڵێ یەکێک لە کارە گرنگەکانی ئێمە وەکو دایک و باوک وەکو ڕاهێنەر چییە؟ دۆزینەوەی مەوهیبە یانی چۆن ئێمە مەوهیبە لە مناڵەکەمانە بدۆزینەوە و خاڵێکی زۆر زۆر گرنگە دایک و باوک بتوانن ئەو ڕۆشنبیری هەڵسەنگاندنیان هەبێ کە جستەی مناڵەکەی خۆیان هەڵسەنگێن. مناڵ هەیە لە ڕووی جستەیەوە لە ڕووی جستەیەوە جستێکی شیاوی هەیە، بۆ نمونە بە خێرایی بیڵێم مناڵێ سێرەکی لە باوانیەوە یان لایەنێکی بۆ ماوەیە سێرەکی مناڵەکە درێژە، بەشەکانی دەستی قاچی سێرەکەی درێژە، ئەم مناڵە تۆ دایک و باوکێکەیت تاقیکەرەوە با بچێتە باسکە، مناڵێ سێرەکەی لە شولارێکی سوکی هەیە لە ماڵەوە خۆی تەجروبەی کۆمەڵی جوڵی جومناستیکە کە ئەم مناڵە تەوەجوهەکەی وایە بیبەی بۆ جومناستیک، مناڵەیە ئارەزوی تۆی پێەکە بەو شێوەیە ئەلم ڕێگەیە هەم ڕاهێنەر هەم دایک و باوک ئەتوانێ ئیستکشافی یان چۆن بڵێ دۆزینەوەی مەوهیبە بکە. ئەخیر دێڕ بیڵێم ئەوەیە ئێمە هەوڵ بین لە کوردستانە وەکو موسسەکان ئەوانەی کە ئێستا خاوەنی توانان لە ڕووی یاریگا و ڕاهێنەریان هەیە بتوانن کارێکی وا بکەن ئەم پرۆسەیە درێژخایەن بێ. واتە مناڵەکە ئەم هاوینە نێتە باسکە دوای بچێتە مۆسیقا دوای بچێتە ئەم مناڵە تووشی سەر لێشێوانە بێ. واتە ئەم مناڵە بتوانێت بیخیتە سەر ڕێڕەوێکی ڕاست هەم حەز و ئارەزوەکەی هەم چالاکیەکەی هەم وەکو پسپۆڕێکی خۆی کە ئەم ساڵ بردوتە بۆ جومناستیک سەرکەوتوو بووە هەوڵ بە ساڵی داهاتوو قوربانیەک بدەیت کە بیت دیسان بیبەیتەوە چونکە ئێمە مجتەمعی خۆمان هەمومان لەوە بیبەشین ئێستا گەر سەیری مناڵی خۆمان بکەین هەمومان کۆمەڵێک مۆهیبەمان تیا بووە لە فەترەیەکە ئیستغلالی ئەو مۆهیبەیە نەکراوە پەرەی پێ نەدراوە لە مەکتەب کوژراوە ئەو مۆهیبە کوشتویانە لە ناویان بردووە یان لە خێزان دەعمیان نەکردوین مۆهیبەکەمان وەکو پێویست نەبووە مۆهیبەکەمان لە ناوچووە دکتۆر بەڵام ئێستا ئەبینی کە یاریگا زۆرە ڕاهێنەر زۆرە خاڵێک کە پێشی ئەمە زۆر گرنگە بیڵێم چۆن ڕاهێنەر وا بکە ئەم مناڵە وا لێ بکەی جڵەوی بگری زەبتی بکەی کە تۆ بۆ نمونە پێی ئەڵێ ئەم شەو نابێت لە سەعاتێ زیاتر یاری ئەلکترۆنی بەکاربینی ئەمە زۆر گرنگە بیڵێم ئەم مناڵە بە قسەی تۆ بکات و خاڵێک کە زۆر زۆر گرنگە ڕاهێنەر ئەبێ بەردەوام لە contact هەبێ لەگەڵ دایک و باوک دوو هەفتە جارێک ئەبێ نامەیەکی پەیوەندی هەبێت هەڵسەنگاندن فۆرمێک بێ بە دایک و باوک بۆی بزانی ئیشەکەی تۆ هەمان هەڵسەنگاندێکە بۆ خۆت بۆی بتوانی کە تۆ شانازیە بە کارەکەتەوە بکەی و هەم ئەگەر غەڵەتێکە بێ لە خۆتا بیدۆزیتەوە ئەبێ فۆرمە بێ دایک و باوک ئەم فۆرمە چەند پرسیارێکی تیا بێ مناڵەکە تا چەند گۆڕاوە سلوکی گۆڕاوە هێمنترە ئەخەوێت خواردنی چۆنە هەڵسوکەوتی لەگەڵ خۆتانە چۆنە پێشەوەی بێت لای ئێمە یان لەگەڵ ئێستا هیچ جیاوازیەک هەیە ئەمانەمان بۆ بنووسن لە خلالی ئەم فۆرمەیە هەم هەڵسەنگاندنێکت بۆ کارەکانی خۆت دروست دەبێت کە بەرهەمت چی بووە هەم کۆمەڵێک تێبینیش هەیە لە چوارچێوەی ئەم پەیوەندییە لەگەڵ دایک و باوکە ئەتوانی بیدۆزیتەوە بۆ خزمەتکردنی مناڵەکە. زۆر باشە من پێم خۆش بوو وەکو کۆتا پرسیار ئەگەر هاوکارم لانە پرسیاری کەی نەبوو ئێمە باسی مناڵەکەین بەڵام یەک شت هەیە ئێستا ئەوانەی کە بینەرمانن بەس با باسی کوڕ نەکەین بینەرینە خولەکان با کچانیش هاوسەنگ بن یانی زۆر کات بیرمان لەوە کرۆتەوە ئەم قسەیەمانەیە کە ئەمە واقعی ژیانە ئەڵێ کوڕەکە با نەچێتە کۆڵان بچێتە شوێنێ کە سوود وەرگرێ ئەی وەڵای کچەکە زۆر جار تواناکەی لە کوڕەکە باشتر هەیە حەزەکەی زیاتر هەیە چۆن بتوانین ئێوە کەسانی پسپۆڕن ئامۆژگاری دایک و باوکان کەن کە بەس خوو نەیەنە کوڕەکانیان با کچەکانیش توانەکانیان بخەنە ڕوو کە بە خۆشحاڵی و ئێستا و هۆشیاریەش هەیە. ئێمە هەر لە سەرەتای بەرنامەکە هەتا ئێستا وەکو جەنابتان وتان بەو تەوەجوهە یان بەو ئاراستەیە قسە ئەکەین کە ئەڵێین فێرخواز. واتە فێرخواز بە کوڕ بە کچ یانی زۆر جار یاری هەیە بە تایبەتی جومناستیک کچەکان سەرکەوتووترن لە کوڕەکان بەپێی ئەوەی کە لە شولاریان ئەو تەکوینەی جسمیان کە وا دروست کراوە سەرکەوتووترە بن یان زۆر جار کچان لە مەلەکردنا زۆر جار ئەبینی ئارەزویان زیاترە یان لە مۆسیقا یان لە زۆر جار تۆپی پێ. بالە باسکە بالە هەموو یاریەک من نامەوێ ینی بەڕاستی لایەنگیریەک بۆ هیچ یاریە دروست کەین چالاکی وەرزشی بە گشتی مناڵ هەیە کچەکە سەرکەوتوترە وەکو جەنابت لە کوڕەکە ئێمە زۆر جار خێزانێک بینی سێرێکین کچەکەیان تۆزێک باڵای بەرزە یەکسەر پێڵین ئەڵێ نەتان بروە بۆ خولێکی باسکە یا مەسەلەن بالە مەس ئەڵێ نەوەڵا مەجالمان نەبوو بیبین یان بیرمان لێ نەکردوێتەوە. ئەبێ ئەمە ئەمە بەڕاستی ئەم ئەم دیاردەیە ئەبێ ئێمە برەی پێ بین ئەم ئەم حاڵەتە نێڵین دووبارە بێتەوە کە کوڕ یان کچ جیاوازییان نەبێ و جەناب فەرموو جیاوازی نییە چالاکی وەرزشی بۆ کوڕ و بۆ کچیشە بە تایبەتی لەو تەمەنەیە کە تا ئەگاتە 18 ساڵ ئەتوانی زۆر جار لە یاریەکانە بە تێکەڵیش یاریەکەن زۆر جار ئێمە ئێمە هەتا ئێستا لە تەربی ڕاضی لە کۆلێژی پەروەردەی وەرزشی وانەی تۆپی پێ خوێنی کچ و کوڕ بەیەکەوەن. کە کاتێکان سەیری تەمەنەکانیشیان کە گەورەن هیچ کێشەیەکشمان نەبووە بای بە جیاوازی سەیری ئەوە ناکەین. ڕاستە کۆمەڵێک شت هەیە لە وزە لە هێز ئەمە کۆمەڵێک شتە بەڵام لە ڕووی چالاکی وەرزشیەوە هەردووکیان هیچ جیاوازیان نییە. دەست خۆش بێ سپاس بۆ تۆ دکتۆر سپاس دەست خۆش بێ دکتۆر سپاس بۆ تەواوی زانیاریەکانت. ئیتر لەم پشووە دایک و باوکان بتوانن مناڵەکانیان بنێرنە ئەو خولە و و ئەو خولانەش بە تایبەتی لە یەک بوارا بێت سەر لە مناڵەکەمان نەشێوێنین فێری زمانی ئینگلیزی کەین و فێری تۆپی پێی کەین و فێری میوزیکیشی کەین وەڵای وەری ناگرێت وەکو دکتۆریش ئاماژەی پێیا بتوانین بە شێوەیەکی زۆر باش هۆشیاریمان هەبێت کە مناڵەکەمان سوود لە بوارێ وەرگرێ. دووبارە سپاس بۆ ئامادەبوونت. دەستت خۆش بێت دکتۆر سپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی.